پەرلەمانتاری چینەوەی نوێ دەڵێ یەکێتی و پارتی نەوتەفرۆشن پۆلیس و موختار دادگایی ئەکرێن پەرلەمانتاری فراکسیۆنی نوێ نوێ لە پەرلەمانی عێراق ڕایگەیاند ئەو کەسانەی بە تۆمەتی گەندەڵی لەلایەن یەکێتی و پارتیەوە دراونەتە دادگا هیچ تۆمەتبارێکی پلابالای تێدا نیە ئەڵێ یەکێتی و پارتی خۆیان ڕۆژانە زیاتر لە 400 هزار بەرمیل نەوتەفرۆشن کە چی موختار و پۆلیس لەسەر گەندەڵی دادگایی ئەکەن ئەمڕۆ یەکشەمە ئاریان تاوگۆزی پەرلەمانتاری فراکسیۆنی نەوەی نوێ لە پەرلەمانی عێراق وتوێتی نەتەوە یەکگرتووەکان سەبارەت بە پرسی گەندەڵی لە هەرێمی کوردستان وتوێتی ماسیە بچووکەکانە گیرێن حوتەکە تۆڕەکە دڕێ ئاماژەی بۆ کردووە لەو کەیسانەی بە تۆمەتی گەندەڵی دەسەڵاتی پارتی و یەکێتی بە حسابی خۆیان داویانە بە دادگا هیچ تۆمەتبارێکی پلەباڵایی تیان نیە ئەوەی خستۆتە ڕوو یەکێتی و پارتی خۆیان ڕۆژانە زیاتر لە 400 هزار بەرمیل نەوتەفرۆش زیاتر لە 30 ملیارد دۆلار قەرزیان هێناوەتە سەر خەڵکی هەرێمی کوردستان کە چی موختار و پۆلیس لەسەر گەندەڵی دادگایی ئەکەن باسی لەوە کردووە لە کاتێکا زۆرترین دزی لە نەوت فرۆشتنایە ئەویش لە ژێر دەستی هەردوو بنەماڵەی بارزانی و تاڵەبانیدایە بەڵام تەنیا یەک کەیس لە دادگایە کە سەر بە وەزارەتی سامانە سروشتیەکانە وتوویەتی گومانەیە ئەو کەیسەی شایەتی وەزارەتی سامانە سروشتیەکان بێ